بنکە سەربازەکانی ئەمریکا لە هەرێمی کوردستان و عێراق دەکەونە کوێ؟ گرنگی و کاریگەری و بنکانە بۆ واشنگتن چییە؟ زۆرترین بنکە لە چی پارێزگایەکدایە؟ چەند سەربازی ئەمریکی لە عێراقدا هەیە؟ ئیدارەی ترەمپ دەیەوێت شوێن پێی خۆی لە ڕێگەی ئەم بنکانەوە بەئێستر بکات یان بە پێچەوانەوە؟ باوردی وەڵامی ئەو پرسیارانە بۆ ئێوە دەخەینە ڕوو. بەپێی بەدۆداچوونەکانمان لە حکومەتی عێراق و بەرپرسانی پێشمەرگەوە، بنکە سەربازەکانی ئەمریکا لەمانە پێکاتون. بنکەی سەربازی عین الاسەد دەکەوێتە قەزای هیتی پارێزگای ئەنبار. پێشتر ترەمپ بە نهێنی سەردانی ئەم بنکە سەربازیەی کردووە و لەگەڵ سەربازانی وڵاتەکەیدا کۆبووە. ئەم بنکەیە چەندین جۆری چەکی قورسی تێدایە. گرنگیەکی تایبەت بەم بنکەیە دەدرێت، چونکە بەدایکی بنکەکانی دیکە دادەنرێت. بنکەی سەربازی حەبانیە یەکێکە لە بنکە سەربازیە گەورەکانی ئەمریکا، دەکەوێتە ڕۆژهەڵاتی پارێزگای ئەنبار. لەم بنکەیەوە هێزەکانی ئەمریکا مەشق و ڕاهێنانیان بە ژمارەیەك لە هێزەکانی عێراق کردووە. بنکەی سەربازی ئەلتاجی دەکەوێتە سەربازگەی تاجی لە بەغدای پایتەخت. بە بنکەیەکی سەربازی گرنگ دادەنرێت، چەندین جۆری چەک و کەرەستەی سەربازی تێدایە. مەشقی سەربازیشی تێدا دەکرێت. هەر لە بەغدای پایتەخت ئەمریکەکان بنکەیەکی سەربازیان هەیە، دەکەوێتە نزیک فڕۆکەخانەی بەغدا لە دەرەوەی پایتەخت. شوێنی نیشتنەوە و ئاستانی فڕۆکە جەنگیەکانی ئەمریکایە. لە پارێزگای سەلاحەدین ئەمریکەکان سێ بنکەی سەربازیان هەیە. ئەوانیش بنکەی سەربازی بەلەد، جگە لە جوبەخانەی سەربازی و فڕۆکەکانی ئەمریکا. بە شوێنی نیشتنەوەی فڕۆکەی F-16 عێراقیش دادەنرێت. بنکەی سەربازی شەرگات هێزەکانی ئەمریکا بەنیازن ئەم بنکەیە فراوانتر بکەن و بیکەنە بنکەیەکی سەرەکی بۆ هێزەکانیان. بنکەی سەربازی بێجی ئەم بنکەیە زۆر گەورە نییە، بەڵام بەرپرسانی واشنگتن گرنگی پێدەدەن. لە پارێزگای نینەواش دوو بنکەی سەربازی ئەمریکا هەیە. ئەوانیش بنکەی سەربازی گەیارە، کەلوپەلی سەربازی سوپای ئەمریکای تێدایە و لە کاتی شەڕی داعش یارمەتیدەر بوون بۆ پێشمەرگە و هێزە عێراقەکان. ئەمریکەکان لە ناو فڕۆکەخانەی موسڵ بنکەیەکیان هەیە کە شوێنی نیشتنەوە و هەستانی فڕۆکە شەڕکەرەکانی ئەمریکایە. لە هەرێمی کوردستان و کەرکووکیش سێ بنکەی سەرەکیان هەیە. لە ناو فڕۆکەخانەی هەولێر بنکەی سەربازی ئەمریکای تێدایە بۆ گواستنەوەی کەلوپەلە سەربازیەکان بەکاردێت. ئەم بنکەیە ڕۆڵێکی گرنگی هەبوو لە کاتی شەڕی داعش، یارمەتیدەرێکی باش بوو بۆ پێشمەرگە. بنکەی سەربازی هەریر دەکەوێتە سنووری قەزای شەقڵاوەی پارێزگای هەولێر. لە ساڵی 2003ەوە هێزی ئاسمانی ئەمریکا بەکاری دەهێنن. چەندین جۆری فڕۆکەی شەڕکەر و فڕۆکەی گواستنەوەی کەلوپەلی سەربازی لە ناو ئەم فڕۆکەخانەیەدا هەیە. لە کەرکووکیش لە کەیوەن هێزی سەربازی ئەمریکای تێدایە. وردەوردەش خەریکی فراوانکردنی ئەم بنکەیەن. لە شەڕی داعشدا لەم بنکەیەوە ئەمریکا هاوکارێکی زۆری پێشمەرگە و هێزەکانی عێراقیان کرد. واتا 12 بنکەی سەربازی سەرەکی ئەمریکا لە عێراقدا هەیە. لەو ژمارەیەدا دوو دانەیان دەکەوێتە هەرێم و یەک بنکەش دەکەوێتە کەرکووک. لە ناو وڵاتانی ڕۆژهەڵاتی ناوڕاستدا عێراق زۆرترین بنکەی سەربازی و سەربازی ئەمریکی تێدایە. بەپێی لێدوانی پنتاگۆن ژمارەی سەربازانی ئەمریکا لە عێراق زیاتر لە 5000ە، بەڵام هەندێک راپۆرتی میدیا ئەمریکەکان باستەبوونی نزیکەی 8000 سەرباز دەکەن. کوشتنی قاسم سولەیمانی دەریخست کە ئیدارەی ترەمپ دەیەوێت شوێن پێی خۆی لە عێراق زۆر زیاتر بکات و کۆتایی بە هەژمونی 17 ساڵەی سیاسەتەکانی تاران بێنێت لەو عێراقی کە ئەمریکا خۆی بە ڕزگارکەری دەزانێت.